باشی عزیز کوردی نازانی بۆڵێ ئەهلا وەسە بادینی أهلا وسهلا كردي دزان بله کوردی دەزانی بەڵێ. خەڵکی کوێنێەوە من خلكي دهوكي سەرسەر و بس سەرچاوە أول 16 صلاة من لدربة لە ئەوروپا دەژی لا أوروبا لا لە چ وڵاتێکی لوكسمبورغ لوکسمبۆرگ لەش ساغ بێ بەچیەوە سەرقاڵی بله بەچیەوە سەرقاڵی چ ئیشێک دەکەی لەوێ چ کار دەکەی سیاسە شغلە تۆ چییە سياسية دبلوماسية لەش ساغ بێ عزيزي چۆنە هاتوونەتە فامیلی مۆڵ والله خوشة من نشر زام راسي بەڵێ من خلكي دهوكي مش 16 صلاة دهوكي درتهم بەڵێ حتى لا دهوكي نشر زارم أو يقول بيجن دليل السياحي ڕێبەری گەشتیاری ئەو ڕێبەری ما گەشتیاری هو موليرة لكن جماعتها كي بەڵێ نانا خواري قلت وارب كنا فاميلي مول چاکە بە خۆشیتان بێ با قسێکش لەگەڵاوکەم سڵاو لێبێ نای بەڕێزە كرم کاکەرم بەچیەوە سەرقاڵی تۆ خدي أموت جدوهوك يا أموتنا وليري بە سەردان هاتون بۆ هەولێر خوش سياحة ئێوارە لەکوێنانتان خوارد ئەڵێ داوەتی برادەران بووین أهلي والله چیتان خوارد ئێوارە ايوار والله برنج كردي بو أبغي كردي وقشتو مريش قشتو مريش بو أم معزوم اللي لا مال خواري لا لە ماڵ خوارد بس بوشيفيد شينا مطعمي عندك باشە اگر دي كلام كلا قال زۆر مەمنون بله والله سپاس ما حاضر دەکەم زۆر سپاس دەستان خۆش بێ عزیزی. هەر حەزم کرد پرسیارتان لێ بکەم وتم لەسەر لە ئەوروپا هاتوێتەوە قەلوقاز دیکڵیان بۆ لێناوە دیکڵ نا ديكلنا بو دیکڵ نەبوو قشتو مريش بو گۆشت و مریشک گۆشت و بوو مریش. بە شێوازی دوو هۆکی لێنراویان هەولێری شو يعني یعنی دەستاوەکەی خاتونەکەتان هەولێری بوو دووهۆکی بوو نا هوليري بو هەولێری بەتام بوو ها بەڵێ دەستاوی خەڵکی هەولێر زۆر بەتامە خلكي هوليري بله وایە خواردنك خوش بو بەڵێ هزار طاملت هاتن یاخوا ئافێتان هر صار ان شاء الله ئەی هاتن لێرە چاکەتان هێناوە بۆ ئێرەیان لە ماڵەوە چاشتان خوارد چای شاي والله لا ويري خارج لە ماڵەوە خوارد لا مال خارج ئێستا هاتون بەس پیاسە بکەن بس لێرە بياسو حتى كان بالسيمين دي شين عندك بالك بخوين أهلي والله چی بخۆن خدي هم اللي كنا سري بخوين بالك لا شيو يعني شيو شیرینی یان شیو لا شيو شيف عامل بهديني بيجي الشيف شيف يعني شیو شيف باشە بە خۆشیتان بێ و ئافێتان بێ مەمنون، ئینشەڵڵا ساڵ. شتێکی خۆشمان پێشکەش ناکەن وكشي بەسەر هاتێکی خۆش گۆرانیەک شعرێک شعرك باشە مشكلة من كردي من زول زعيفة من باديني ما بس أول شانس صارت شو نهاتي ما أول جردين باشە. لما كردستان باشە شتێکی خۆشم پێشکەشکە بەس- بەسەرت هات بێ کە بیر بکەیتەوە پێ بکەنی كردي أول باشا لا كردي. وزي بيجي دنجي خوش بەسەر هاتێکی خۆش گۆرانی دەنگیشی خۆشە زول لا والله دنك من والله دەڵێ دەنگە خۆشە دەنگی تەواو خۆشە. دەبێ گۆرانی بۆ قورآن بڵێ دەنگی بەڕێ. بە خەڵاتێ دەکەم يقول لك شو بيجي؟ پرسیارتان لێ یەکەم دەبنە خاوەن خەڵات گۆرانێکی خۆشم بۆ بڵێ خەڵات بەس یعنی با من هەدیە. بێمە ئێرە أهلي. گۆرانێکی خۆشم بۆ بڵێ تۆش بڵێ تەنیشتمان إيه. عفو گۆرانێکی خۆشمان بۆ بڵێ حەزە لە دەنگی کێیە خدي تحسين طاي خوشه تحسین تەحات اي بس انا صون بيشم تۆزێ تۆزێ خدي انا صون بيشم يعني دبيجم اش بيكم تشتوش بالهندي يعني باشە بەسەر هاتێکی خۆشم بۆ بگێڕەوە کە ڕۆژانە لە کاتی کارکردنا یان چیت بۆ شوێنێک شتێکی خۆش ڕوویداوە کە بیر دەکەوێتەوە پێەکەنی يعني شو بەسەر هاتێکی خۆش يعني تذكر في شيء بحياتك ايوه كذا حلو بحياتك شي حلو بحياتك خدي ما شو خوشه هو هم تشتري خوشه دفن ايوه يعني هیچ شتێکی خۆشم پێشکەش ناکەن ايش تتذكر شيء حلو مر بحياتك خدي شو مدى هكا اس نرجع من المدرسه يعني ما بيه زۆر چاکە ئەی تۆ حەزت لە دەنگی کێیە گوێلەکی ئەگری گۆرانی والله لكن فرق اني قوراني بيت باديني بيت صوراني بيت همو دنجت خوش دەنگی کێ خۆشە زۆر بەلاتەوە گوێ لێگریت والله يا من زور اهل استران ونظم نما ئەوە نیت زۆر چاکە باشە عزیز. پرسیارێکتان لێ یەکەم إن شاء الله وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات باشە درێژترین ڕووبار لە جیهاندا ناوی چییە درێژترین ڕووبار دريشتن ربار ڕووبارمان زۆرە ها ڕووبارمان زۆرە لە جیهاندا یەکێکیان درێژترینە ربر يعني نهر بەڵێ بیر بکەرەوە دێمۆلات تۆ دەڵێ چی درێژترین ڕووبارمان زۆرە لە جیهاندا بەڵام دانەیەک لە هەمووی درێژترە الكردستاني جيهان. جهاني عالم. عالم جهاني ايش نابت غەش نییە کامێرەما نییە. لەسەرە خدي نظام نازانن ئاسانکاریشتان بۆ بکەم نازانن ناوی ڕووبارێکم پێ بڵێ نهر ئەگەر النيل قلنا قلنا نيل مصر نيل مصر نهر النيل تۆ دەڵی نین نهر النيل
تۆ دەڵێ چی؟ ئەگەر بەخش بیتە من غەش نییە غش نییە تۆ وەڵامی خۆتم پێ بڵێ ئەو وەڵامی خۆی پێوتم تۆش وەڵامی خۆی پێ بڵێ تاکیدی نییە تەکید نیت باشە تۆ وەڵامێکی کۆتاییم پێ بڵێ نهر النيل تەواو نایگۆڕی نعم دەست خۆش وەڵامەکە ڕاستە ممنون خەڵاتێکمان بنێ بۆ بەڕێزە فەرموو سپاس. ئەوە خەڵاتی ئێمەیە تێکساس چیکن دەچی ممنون. خواردن دەخۆی لەوێ سایبیز داشکان سپاس. نبۆکەن سپاس. زۆر سپاس دەستان ممنون. خۆش بێ سپاس. زۆر سپاس خواتان لەگەڵ زۆر سپاس